فەرماندە مەزڵوم دەڵێت، کارێک بە تورکیا و گروپەکانی دەکەین کە بە ئاسانی لێی دەرباز نابێت. فەرماندەی گشتی هێزەکانی سوریای دیموکرات ڕایگەیاند سەرەڕای هەوڵەکانی ئەمریکا و هاوپەیمانانی نێودەوڵەتی بۆ کەمکردنەوەی ئاڵۆزییەکان و ڕاگەیاندنی ئاگربەست لە مەنبەج و سەرجەم ناوچەکان، تورکیا و گروپە بەکرێگیراوەکانی پابەندی ئەو بڕیارە نەبوون و بەردەوامن لەسەر هێرشەکانیان بۆ سەر شاری کۆبانێ لە قەرەقۆزاق و بەنداوی تشرین. فەرماندەی گشتی هەسەدە لە ڕاگەیەندراوێکدا کە ئاڕاستەی گەلی سوریا و ڕای گشتی کردووە ڕایگەیاندووە، دوێنێ سوپای تورکیا هێرشێکی بەرفراوانی بۆ سەر ناوچەی بەنداوی تشرین دەستپێکردووە و تا درەنگانی ئێوارە بەردەوام بووە. هێزەکانمان وەڵامی سەرجەم هێرشەکانیان داوەتەوە و تێکیان شکاندوون. بەپێی ڕاگەیەندراوەکە، تورکیا لە ڕێگەی فڕۆکەی بێفڕۆکەوان و چەکی قورسەوە بەردەوامە لە هێرشەکانی بۆ سەر ناوچە جیاوازەکانی کۆبانێ، لە لایەکی دیکەشەوە هاوشێوەی بەرەی ڕۆژئاوا لە قەرەقۆزاغ لە ناوچەی سورچیش تانکی تورکیا لەسەر سنووری باکووری کۆبانێ کۆکراونەتەوە. هەسەدە جەخت لە کەمکردنەوەی گرژییەکان و سەرجەم پرۆسە سەربازییەکان دەکاتەوە و داوا دەکات لە ڕێگای گفتوگۆوە گرژییەکان کەم بکرێنەوە، لە بەرامبەریشدا دەڵێت، بە دڵنیاییەوە بێ وەڵام نابین و وەڵامی هەر هێرشێک دەدەینەوە کە بکرێتە سەر ناوچەکە. فەرماندە دەشڵێت، هەوڵەکانی هێرشی تورکیا و گروپەکانی بۆ سەر کۆبانێ بێ وڵام نابێت و شەرڤانان بە پشتیوانی خەڵکی کۆبانێ بەو پەڕی هێزەوە ڕووبەڕوویان دەبنەوە و تاڵاوێک دەکەن بە قوڕگی دوژمندا کە بە ئاسانی لێی دەرباز نابێت. هێزەکانی سوریای دیموکرات جەختیش دەکەنەوە لەسەر هەڵوێستی ئەرێنی خۆیان بەرامبەر بە بڕیارەکانی کۆبوونەوەی عەقەبە بۆ وەستاندنی پرۆسەی سەربازییەکان لە پێناو سوریادا، هەروەها هەوڵەکانی هاوپەیمانی نێودەوڵەتی بەرز دەنرخێنێت کە کاردەکەن بۆ کەمکردنەوەی ئاڵۆزییەکان. بانگەواز لە سەرجەم وڵاتان و هێزە نێودەوڵەتییەکانیش دەکەن کە هەڵوێستی ڕوونیان هەبێت سەبارەت بە هێرشەکانی تورکیا، لە لایەکی دیکەوە پەیام ئاڕاستەی وڵاتانی عەرەبی و گەلی عەرەبی دەکەن بە سەرجەم پێکهاتە و لایەنەکانەوە کە گەورەترین هەڕەشە لەسەر یەکێتی خاکی سوریا و ئاسایشەکەی دەوڵەتی تورکیایە کە هەوڵ دەدات خاکی زیاتری سوریا داگیر بکات بۆیە پێویستە هەڵوێستی ڕوونیان هەبێت بەرامبەر داگیرکەری تورکیا و گروپە چەکدارەکانی.